بێگومان منداڵ یەکێکن لە ئەندامانی کۆمەڵگا، یەکێکن لەو چینانەی لە چینی کۆمەڵگا کە پێویستیان بە گرنگی پێدانێکی زیاترە، پێویستیان بە پەروەردەکردنێکی باش هەیە بۆ ئەوەی لە داهاتوودا ببنە دروستکەر و بنیادنەری کۆمەڵگایەکی پێشکەوتوو و کۆمەڵگایەکی دامەزرا. جا منداڵەکان کاتێک کە لە تەمەنێکی منداڵیدا دەبن و لە تەمەنێکی سەرەتاییدا دەبن، لەم تەمەنەدا کۆمەڵێک کاریگەریان لەسەرە و باری دەروونیان ناجێگیرە و پێویستە گرنگی بە لایەنی کۆمەڵایەتی و دەروونیان بدرێت. جا لە سەردەمی دیجیتاڵدا و لە سەردەمی تۆڕە کۆمەڵایەتیەکان و شاشەدا، لەم سەردەمەدا زۆر قورسە کە جڵەوگیری منداڵەکان بکرێت لە دانانی ئەکاونتەکان و تێکەڵبوون بە سۆشیال میدیا و شاشەکان. جا ئێمە باس لەوە دەکەین بزانین ئایا لە چ تەمەنێکدا پێویستە منداڵەکانمان ئەکاونتیان هەبێت و هەروەها تێکەڵ بە جیهانی سۆشیال میدیایی و دیجیتاڵ میدیایی ببن بۆ ئەوەی کە مامەڵەی لەگەڵدا بکەن و ئایا کاریگەری دەروونی کۆمەڵایەتی سۆشیال میدیاکان و دیجیتاڵ میدیاکان و ئەو ئەکاونتانەی کە منداڵەکان زۆرجار خۆیان دایئەنێن بەبێ چاودێری دایک و باوک چ کاریگەرییەک لەسەر منداڵەکان دادەنێن؟ گفتوگۆی ئەم بابەتە دەکەین بە میوانداری ڕەیان مەولود ڕاهێنەری نێودەوڵەتی پەروەردەیی کە لە ستۆدیۆ لەگەڵماندا. زۆر بەخێر مامۆستا ڕەیان. مامۆستا گیان بەخێر بێن سەر چاومان. سپاس بۆ ئێوەش، سپاس بۆ ئەم دەرفەتە. خوا بەخێر بێن. مامۆستا ڕەیان ئایا باری دەروونی و کۆمەڵایەتی منداڵ لە سەرەتای تەمەنیدا بارێکی جێگیر و بارێکی هەستیاری هەیە یاخود باری دەروونی منداڵ چۆنە؟ دەروونی مناڵ زۆر زۆر جیاوازە لە گەورە لەبەرئەوەی منداڵ کە دەست بە بینینی شتەکانی چواردەوری دەکا بەپێی ئەو بینینە قەرار لەسەر دەروونی خۆی ئەیا یانی زۆر جیاوازە لەوەی ئەگەر بۆ نمونە گەورەیەک دەروونێکی جێگیری هەبێ بۆ کۆمەڵێک شت بەڵام منداڵەکە بەپێی کات تەنانەت لەوانەیە لە ڕۆژێکا چەند جارێک گۆڕانکاری لە باری دەروونیا بکرێ بۆیە باری دەروونی منداڵ پەیوەستە بەو شوێنە و بەو کاتە و بەو ژینگەی کە تیایا ئەژی. بێگومان مامۆستا زۆر جار یانی جاران ئێمە منداڵ بووین یەکسەر کە چوینە قۆناغی پێش چوونمان بۆ قوتابخانە فێری کاغەز و قەڵەم و نووسین و ئەمانە ئەبووین، بەڵام بەداخەوە ئێستا چەند ساڵێک پێش پرۆسەی خوێندن منداڵ بەهۆی ئایپاد و بەهۆی تەکنۆلۆژیاوە یانی ئاشنا ئەبێ بە ئەکاونت و بە سناپچات و بە فەیسبوک و ئەم بابەتان، ئەمە تا چەند ڕۆڵی خراپی لێئەکەوێتەوە یاخود لێکەوتەی خراپی لێکەوتوە لەسەر منداڵ؟ دانانی ئەکاونت یا ئێمە با پێناسەیەکی بچوکی ئەکاونت بکەین، ئەکاونت واتە بەستنەوەی تاکێک بە کۆمەڵە شتانێکەوە کە دەستی پێناگا، واتە بەستنەوەی تاکێک بە جیهانێکی تەواوەوە، بە هەموو جیهانەوە، جا لەناو جیهانا و دەرەوەی ژینگەی ئەم کەسە هەم شتانی خراپ هەن، هەم شتانی باش هەن، هەم شتانێک هەن کە فێرەبین، هەم شتانێک هەن کە تێکمان ئەیەن. بۆیە ناتوانین بڵێین بەداخەوە، ئەتوانین بڵێین بەداخەوە بۆ نەزانینی بەکارهێنانمان. چونکە ساڵ بە ساڵ، ڕۆژ بە ڕۆژ کە تەکنۆلۆجیا پێشەکەوێ، کە جیهان بەرەو پێشبردن و جوانتر بردن ئەبرێ، ئێمە ئەبێ بزانین کە چۆن بەکاری ئەهێنین، نەک بڵێین ساڵ بە ساڵ خۆزگەم بە پار، نا، ئەبێ ئەمساڵمان جوانتر بێ لە ساڵەکانی تر، ئەمەش چییە کەوتۆتە سەر ئێمە کە چۆن بەکاری ئەهێنین، ئەگینا خۆی ئەکاونت و میدیا و سۆشیاڵ میدیا خراپ نین، بەڵام ئەبێ ئێمە بزانین کەی و چۆن و بۆچی و کەی ئەم منداڵە و چ تەمەنێک ئەم مناڵە ئەتوانێ بەکاری بهێنێ. زۆر باشە بە شێوازێکی گشتی یاخود ئەگەر شێوازێکی ستاندارد هەبێت لە چ تەمەنێکەوە منداڵان دەکرێت تێکەڵ بە جیهانی دیجیتاڵ میدیایی و سۆشیال میدیایی بکرێن؟ ئێمە میدیامان هەیە، بەکارهێنانی میدیا، بەکارهێنانی ئەپلیکەیشنەکانیشمان هەیە بەجیا و تەمەنیشمان هەیە. ئەگەر سەیری کەی هەر کاتێک تۆ ئەتەوێ ئەکاونتێک دانێی تەبعەن تەمەنێک نووسراوە لە خوار 13 ساڵ نییە. هەمیشە لە سەروو سیانزە ساڵەوەیە بۆ؟ چونکە ئەم ئەکاونتانە بۆ خوار تەمەنی سیانزە ساڵ گونجاو نین بۆیە ئەگەر دایکێک یان باوکێک بیەوێت ئەم ئەکاونتە بۆ منداڵەکەی بەکاربێنێ پێویستەکە کە خۆی تەمەنی خۆی دیاری بکا بۆ یان تەمەنێک دیاری بکا کە خۆی لە ژێر چاودێریا بێ ئنجا سەرەڕای ئەوەش ئێمە کۆمەڵێک ئەپلیکەیشنی کەمان هەیە بۆ منداڵن بەڵام لە ڕاستیا کاریگەریەکی خراپ لەسەر منداڵ دروست دەکەن. ئێمە ئێمەی دایک و باوک خۆمانە خەڵەتێنین بەوەی ئەڵێین بۆ نمونە با ئێمە لە یوتوبەوە باسکەین یەکێک لە ئەکاونتەکان یوتوبە یوتوبێکمان هەیە بە ناوی یوتوب کیدس یوتوبی مناڵان ڕاستە؟ زۆرێک لە دایک و باوکیش کە ئەم ئایپاد و تابلێتەکان هێنە دەستی مناڵەکانیان ئەڵێن YouTube Kids مان بۆ دابەزان و کێشەی نیە لە کاتێکا کۆمەڵێک کاریگەری نەرێنی و دەروونی زۆر خراپ ئەخاتە سەر منداڵەکە بۆ؟ چونکە کاتێک ئەم account ەو بۆ دانا وا ئەزانین ئیتر پێویستی بە چاودێری نیە بەڵام لە کاتێکا ئەو account ە خۆی پێویستی بە چاودێریە ڕاستە بۆ تەمەنی مناڵ دانراوە ڕاستە شتی مناڵان بەڵام کۆمەڵێک شتی مناڵانی تیایە کە گونجاو نیە بۆ ژینگەی تۆ کە ڕێگە پێدراو نیە بۆ ژینگەی تۆ بۆیە هەموو کاتێ لە هەر هەنگاوێک لە هەر پرۆگرامێک لە هەر کەناڵێک کە ئەیخەیتە سەری لە ماڵەکەی خۆتا ئەبێ بزانی کە کێ دانیشتووە و چ تەمەنێک دانیشتووە و بۆ بۆ ئەو تەمەنە گونجاو نیە و بۆ گونجاوە تەبعەن ئەمە کەوتۆتە سەر پێکهاتەی شێوازی ئەوەی کە دایک و باوکەکە چۆن ڕێنمایی ئەکەن ئەو مناڵە ئەگینا هەندێک account و هەندێک شت هەیە زۆر زۆر ئیسفادەی لێ ئەکا مناڵ. بەڵێ مامۆستا منداڵ لە تەمەنێکدا یانی خەریکی خۆناسینی خۆیەتی دروستکردنی متمانە بەخۆبوونی خۆی هەیە زۆر جار لە social media یە ئەچێتە سەر ئەو account انە یاخود ئەو بینینی ئەو ڤیدیۆیانەی کە بۆ نمونە منداڵانی دەوڵەمەند یاریەکە نازام زۆر شتی گەورە گەورە ئەکەن خۆ بەرەواردکردنێکی ئەم منداڵە خۆ بە کەم زانینێکی ئەم منداڵە تا چەند ئەبێتە هۆی کە متمانەی بە خۆی نامێنێت و هەمیشە خۆی بە کەمتر ئەبینێ لەبەرئەوەی کە زۆر شتی گەورەتر لەوەی کە ژیانی خۆی خودی خۆی بینیوە. خۆی یەک شتەیە ئەمە نەک کاریگەری لەسەر مناڵ گەورەش هەیە ئێمە کاتێک کە مناڵێک account ێک ئەیینە دەسی بەبێ فلتەر باشە ئەم مناڵە وا دائەنین لە شتێکی مناڵانەوە باسێکین هەتا account ێکی بەدەستەوەی کە گەورە شتە گەورەکان ژێت بەردەستی هەر لە account ێکی مناڵان کە بۆ مناڵ دانراوە ئەبینێ دوو مناڵ یاری ئەکەن باشە ئەم دوو مناڵە لە ماڵێکی پڕ یاری و پڕ جوانی و پڕ کۆمەڵێک هەرچیان ئەوێ بەردەستیانە ئەم مناڵە کاتێک ئەمە ئەبینێت هەمیشە داواکاری زیاترە بێ واتە هەمیشە ئەڵێ بۆ ئەو هەیەتی بۆ من نیمە بۆ ئەو مناڵە هەیەتی بۆ ئەو من نیمە بۆ ئەو سپاسکیلەکەی بەو شێوەی بوو ئەها ئەوەی ناو تەلەڤزیۆنەکە دایکە ئەلەوەی ناو تەلەڤزیۆنەکەم بۆ بکڕە دایکە ئەوەی لەوەی کەناڵی فڵانە و فڵانە بۆ بکڕە یان زۆر جار هەیە دوو مناڵ دوو کوڕ و کچ یاری شت ئەکەن لەناو YouTube Kids ا چونکە من search ی زۆر باشەکەم لەسەر ئەو account ە مناڵانانە ڕێک مناڵەکە کەی بینێ دوای ئەوە ئەچینە بازار کۆڵان بە کۆڵانی ناو بازارەکە و دوکان بە دوکانە گەڕێ بۆ ئەو شتە ئیتر گرنگی بەوە نایە ئایا هەیە یا نییە ئایا ئێمە ئەتوانین دابینی کەین یا ناتوانین هەمیشە داواکاری زیاتر ئەبێ بۆیە ئەبێ زۆر زۆر ئاگامان لەوە بێ کۆمەڵە شتانێک نەخەینە سەر کۆمەڵە channel ێک نەخەینە سەر چاوی مناڵەکانمان کە ئەزانین داواکاری زیاتر ئەبێ کە ئەزانین هەمیشە هەست بە کەمبوونەکە خۆی دیقەتی بە جیلی ئێستا هەمیشە هەست بە کەمبوونەکە بۆ؟ لەبەرئەوەی هەر لە مناڵیەوە کۆمەڵە شتانێک هاتۆتە بەرچاوی کە هەمیشە داوای زیاتری کردووە، ئەی خێزانیش هەم فریای ئەوە ناکەوێ هەمیشە ئەم داواکاریانە جێبەجێ بکا بۆ مناڵ، بۆیە ئەم جیلەی ئێستا هەمیشە هەست بە کەمیەکە. جگە لەوە ئەمە لە مناڵی کە یەتە قۆناغی هەرزەکاری ئەچێتە ناو با بڵێین قۆناغی دە بۆ سیانزە ساڵی کە ئەویش هەر بە مناڵ دائەنرێ کە ئەچێتە ناو account ەکانەوە بەبێ فلتەر ئەبینێت کەسێک لە تەمەنی ئەوایە سەفەرەکە کەسێک لە تەمەنی ئەوایە بە ساری باوکی یەت و ئەچێ کەسێک لە تەمەنی ئەوایە ژوورێکی تایبەتی هەیە کەسێک لە تەمەنی ئەوایە زۆر جوانترە لەم باشە کەسێک لە تەمەنی ئەوایە جوانکاری کردووە کەسێک لە تەمەنی ئەوایە جلی لە مارکەکان ئەکڕێ ئەم مناڵە قەناعەتی بۆ دروست نابێ واتە هەرچی ئەیتێ داوای زیاتر ئەکا ئەم نەبوونی قەناعەتە وای لێ ئەکا هەست بە کەم بوون بکا سەیرکە دیقەتی بە ئەچێتە بەردەم ئاوێنە ئەڵێ من جوان نیم بەتایبەتی ئەو تەمەنە بۆ جوان نیە چونکە لەو خۆی جوانتر ئەبینێ ئەبینێ ئەوە چێتە فڵانە شوێن فڵانە شوێن فڵانە شوێن خۆی جوانتر ئەکا ئەڵێت من ئێمە هەست بە کەمیەکە بۆ برادەرەکەی سیانزە ساڵە سیارەیەکی بەدەسەوەیە ئەمە ڕەنگە برادەریش نەبێ ڕەنگە هی وڵاتێکی تریش بێ بەڵام ئەم کاریگەریە بەرە بەرە وا لە مرۆڤ ئەکا بەڵام ئەمە مرۆڤێک لە تەمەنی دە بۆ سیانزە ساڵ بێ ئەگینا کۆمەڵە گەنجانێکی ترمان هەیە هەر لە دە بۆ سیانزە ساڵن بەڵام ئەچن چی ئەکەن search ئەکەن بەدوای ئەو کەسانە ئەگەڕێن کە لە دە بۆ سیانزە ساڵ داهێنانیان کردووە باشە ئەوانیش ئەو ئەقڵێتەی ئەو کەسانەی دەرەوە. ئەهێنن بەکاری ئەهێنن بۆ سەرکەوتنی خۆیان واتە ئەمەش دوو لایەن ئەگرێتەوە مەرج نییە هەر لایەنی خراپ بێ بەڵام ئەمانە کەسانێکی ئاقڵ و ژیرن مناڵێکی پەروەردەکراوی دروستن کە ئەتوانن ئەمە بەکار بێنن دایک و باوکێک ئەگەر لە سەرەتاوە بە بنەمایەکی تەندروست مناڵەکەی هێنابێ لە 10 بۆ 13 ساڵ لە ژێر چاودێریا بێ ئەتوانێ ئەوە بەکار بێنێ چونکە ئەیکا بە بنەمای داهێنان بۆ خۆی بەڵام ئەگەر مناڵێک هەر لە سەرەتاوە بە پەروەردەیەکی نادروست بە هاتبێ و لە 10 بۆ 13 ساڵیش لە ژێر چاودێریا نەبێ باوەڕکە هەم لە لایەنی جەستەیی هەم لە لایەنی دەروونی، هەم لە لایەنی کۆمەڵایەتی، هەم لە لایەنی بینین و داواکاری، هەم لە لایەنی خوێندن، هەمووی ئەو کەسە دائەڕمێت. واتە ئەو مناڵە بەرەو پوکانەوە ئەچێ. واتە ئەتوانین بیکەین بە دوو فاکتۆر، بەڵام بەداخەوە فاکتۆرە نەرێنیەکەی زیاترە و ئەمەش قسەی کەسێک و دوان نییە، هەم ڕێکخراوی WHO، هەم ڕێکخراوی ئەکادیمی پزیشکی ئەمریکی، AAP هەم یونیسێف هەموویان لەسەر 5000 گەنج ئەم تاقیکردنەوەیان کردووە کە بۆ ماوەی سێ ساڵ سێ سەعات چی بەکارێنن account ێک بەکارێنن یەکێ لە account ەکە بۆیان دەرکەوتووە تووشی شڵەژانێکی دەروونی ئەبن کە داڕمانێکی دەروونیە کە ئەویش هەست بەکەم بوونە. ئەمە گرفتێکی گەورەیە کە لە گەنجانا دروست دەبێ بەداخەوە. باشە مامۆستا دیارترین ئەو لێکەوتە خراپانەی کە بەهۆی account ێک کە مناڵێک دروستی ئەکات کە تایبەت نیە بە تەمەنەکەی خۆی دیارترین لێکەوتە خراپەکانی دەروونی و کۆمەڵایەتی چین لەسەر ئەم مناڵە؟ لە ڕووی دەروونیەوە یەکێک لەوانە هەست بە کەم بوونە، یەکێک لەوانە داواکاری بۆ ئەو شتانەی کە لە بەردەمیان نییە، یەکێک لەوانە خەفەت خواردنی زۆرە، یەکێک لەوانە ڕاڕای و قەلەقیە، یەکێک لەوانە زۆر بیرکردنەوەیە، لە ڕووی کۆمەڵایەتی دابڕانە. لە چواردەور دائەبڕێ، لە خوێندن دائەبڕێ، لە ژینگەی خۆی دائەبڕێ، لە ئەو کۆمەڵگەیە و ئەو خێزانەی کە خۆی تیایا ئەژی دائەبڕێ و نازانێت لە ناو ژینگەکەی خۆیا چی ڕوایە، ئەو لە ناو ژینگەیەکایە کە لە ناو account ەکا ئەیبینێ و کۆمەڵێک لێکەوتی خراپی تیا دروست ئەبێ، بۆ نموونە وا دانین یەکێک لە account ەکان بەکارێنێ بەداخەوە ئێستا گەنج تیکتۆک زۆر بەکارەهێنێ و هەمووشمان ئەوە ئەزانین بۆ چونکە بەرنامج کراوە گەنج ئێستا لەسەر کورت و پوخت واتە ئێستا ئەم بەرنامەی من و تۆ 30 دەقە بخایەنێ گەنج لە 70% گەنجەکان ناتوانن سەیری بکەن بۆ؟ چونکە مێشکیان account ەکە بەو شێوەیە مێشکی مناڵەکە بەرنامجەکە کە دوو دەقە زیاتر ناتوانێ کە بوو بە سێ دەقەڵە ئاه زۆر ئەڵێ. مامۆستا ئەمە نابێتە هۆی بێتەحەمول بوونی. بێتەحەمول بوون بێگومان. منداڵ و گەورەش. سەبری کەسەکان سەبریان کەم ئەبێتەوە و توانای گفتوگۆکردنیان بۆ بەرامبەر زۆر کەم ئەبێتەوە یانی ئەگەر لە سێ دەقە گفتوگۆ بکا لەگەڵ من و تۆ ڕەئەکەی لەگەڵ ڕەئی منا نەبێ ئەڵێ دە بڕۆ وازم لێ بێنە بۆ؟ چونکە ناتوانێ. ئەمە بەپێی مێشکە، جا هەر شتێک بە ڕاهێنانێ پێکرد مێشک لەسەر ئەوە ڕایەتەوە، بۆیە کە گەنج ئەم کاریگەریە نەریانەی لەسەر دروست ئەبێ ئیتر بەرە بەرە گەنجەکە هەستەکەی گەنجێکە هەمیشە بە نەرێنی بیرەکاتەوە ئێستا بۆ نمونە بڵێ فڵانە شت ڕوویاوەڵێ کورە تخوا مامۆستا یعنی لایەنێکی باش و لایەنێکی خراپ باس بکە یەکسەر مشکی بۆ لایەنە خراپەکە ڕوە یعنی بۆ نمونە گەر باسی خوێندن بکە ئەڵێ خۆ کەس لەم وڵاتە نابێ بە هیچ ئەها یەکسەر ئەبێ بۆ لایەنە نەرێنەکە ڕوا یەکسەر بڵێ ئەم دارە و ئەو دارە ئەڵێ ئەکورە ئەو خۆ دارەیان بەر ناگرێ وا بیر ئەکەنەوە چونکە من لە ناو گەنجام تێکەڵاوی گەنجم بە تایبەتی گەنجان لە لایەنی ئەوانەی تەمەنی نێریان هەیە ڕاستەوخۆ کاریگەری نەرینەکە لەسەریان دروست دەبێت ئەوانی تەمەنی مێیان هەیە کاریگەری نەرێنیان لەسەر هەیە بەڵام تۆزێک قبوڵکردنیان هێواشترە. بەڵام گەنجە نێرەکە قبوڵکردنی خێراترە و یەکسەر وەریەگرێ ئەڵێ نا تا نەرێنێکە وەرەگرێ. ڕاست مامۆستا لە کاریگەری کۆمەڵایەتیەکاندا پێت وا نییە بەردەوام بوون لەسەر مان و لەسەر ئەم شاشەی کاریگەری بێ لەسەر زمانی لەسەر وشەی لەسەر قسەکردنی یاخود هاوسۆزی بۆ براکەی بۆ خوشکەکەی بۆ نمونە بۆ دایک و باوکی یعنی ئەو ڕۆ ئەچێتە نێو ئەم social media وە یانی بە جۆرە جۆرەکان قسەکردنی هەستەکی تەبیعی نییە منداڵە یاخود مامەڵەکردنی تەبیعی نییە لەگەڵ دەوروبەرەکەیدا. سەیرکە ئێمە دوو لایەنە بینین لایەنێکیان لایەنی باشەیە بۆ ئامۆزاکەی لە دەرەوەی وڵاتە خوشکەکەی لە دەرەوەی وڵاتە خوشکەکەی تری لە شارێکی ترە براکەی لە شارێکی ترە خۆی لە ئەخ بۆ نمونە لە شوێنێکی ترە دایکی بۆ نمونە لەسەر کارەکەیەتی. ئەم account ە ئەتوانێ پەیوەندیەکی دروست دروست بکا کە بتوانێ خزمایەتیەکان کۆکاتەوە قسەیان لەگەڵ کات و بتوانێ ئاگای لە هەموویان بێ ئەمە تاکە تەندروستەکە مناڵە تەندروستەکە باشە ئەتوانێت ئەم account ە بەکار بێنێ بۆ زیاتر فێربوونی وشەی کوردی پەتی کە نایزانێ باشە ئەتوانێ ئەم account ە بەکار بێنێ بۆ فێربوونی زمانێ کە نایزانێ ئەتوانێ ئەم account ە بەکار بهێنێ بۆ زانینی کۆمەڵێک زانیاری کە نایزانێ ئەمە لایەنێکی لایەنێکی تری ئەگەر زیاتر لە سێ کاژمێر ئەم مناڵە لەسەر ئەم account ە مایەوە نازانێ دایکی چیەکا نازانێ دایکی نەخۆشە یان باشە، نازانێ باوکی هیلاکە لە دەرەوە یان نا، نازانێ براکەی خەریکی چیە، نازانێ خوشکەکەی خەریکی چیە، نازانێ خێزان و ئامۆزا و پورزاکەی خەریکی چین، ئەم بەس خۆی وابەستە کردوە بە account ێک لەگەڵ کۆمەڵێک کەسانی دیاریکراوە کە تاقەتی گفتوگۆکردن و قسەکردنی نیە، تۆ چەند جار چویتەتە میوانی سێ چوار گەنج سەلامەکەت کرد مۆبایلەکەیان بەدەستەوەیە. ئەچنە سوچێکەوە دەست ئەکەن بە چی؟ سەیرکردنی account ەکەیان یا چەند جار میوان هاتۆتە ماڵ وتوێتی password ی خەتەکەم ئەیتێ لە کاتێکا مناڵ بووە لە کاتێکا تەمەنی سیانزە ساڵ بووە دوانزە ساڵ بووە شەش ساڵ بووە حەوت ساڵ بووە دایکەکە وتوێتی تخوا تەم خەتەکەی خۆتانم بۆ ئەکەیتەوە یان کە خۆی خەتەکەی هەبووە پەخشی کردووە بۆ مناڵەکەشی ئەمانە وای لێکە پەیوەندی کۆمەڵایەتییەکەی نەمێنێ یەعنی نەزانێ ئەم میوانە هاتووە بۆ ماڵی کێیە نەزانێ کە ئەم چووە بۆ میوانی کێیە نەزانێ ئەم میوانە چۆن پێشوازی لێ کردووە ئەم میوانە باسی چی کردووە ئەم کەسانی چواردەور باسی چیان کردووە خەریکی چین مناڵی ماڵەکە لەگەڵ ئەمە چۆنە ڕەفتاری ئایا چی یاریەکیە چۆن یاریەکان بکەن هەموو ئەمانی لێدا ئەبڕێ. بۆیە دوو لایەن ئەگرێتەوە، لایەنێکیان کەسانی ئەکادیمی و مناڵی تەندروست لە ژێر ڕێنمایی دایک و باوکیانا بەکاری ئەیەن و ئەبێتە خاڵی وەچەرخان و سەرکەوتنی، لایەنێکیشیان دایک و باوکەکە بۆ کەمکردنەوەی هیلاکی خۆی و بۆ ئەوەی زوو لە کۆڵی بێتەوە و بۆ ئەوەی خێرا کارەکانی ئەنجام با و بۆ ئەوەی میوانەکەی لێ تێک نەچێ و بۆ ئەوەی نەڵێن لە میوانیەکەیا فەرشەکەی پیس کرد و ئاوەکەی ڕژاند و میوەکەی تێکیا و ناوماڵی میوانەکەی پیس کرد و دەنگە دەنگی کرد، مۆبایلەکە هەیاتە بەدەستیەوە کە ئەمەش کاریگەریەکی نەرێنی ئەبێت لەسەر. بێگومان. مامۆستا لە ڕۆژگاری ئەمڕۆماندا لەوانەیە ڕێگری کردن لێیان لە منداڵان بۆ ئەوەی کە ئەم account انە بەکارنەیەن شتێکی تۆزێک قورس بێت و هەروەها شتێک بێت کە قەدەغەکردنی ئەستەم بێت. بەڵێ. ئایا چ account ێک دەکرێت بڵێین گونجاوە لەگەڵ منداڵدا بۆ ئەوەی هەیبێت؟ خۆی لە ئێستایا هیچ account ێک لە ژێر ڕێنمایی دایک و باوکا نەبێ گونجاو نیە هیچ account ێ هیچ وێبسایتێ هەموو ئەو وێبسایتانەی کە لە ژێر باری پەروەردە حتا ئێمە لێرە کۆمەڵێک کەناڵی مناڵانمان هەیە کۆمەڵێک شتمان ئەوانەش ئەبێ دایکەکە بزانێ کەی ئیخاتە سەری بۆ منداڵەکەی. کەی گونجاوە بیخاتە سەری بۆ منداڵەکەی ڕاستە هی مناڵانە لەسەری نوسراوە فڵانە مناڵ بۆ فڵ یەعنی کەناڵەکان هەمووی دیاری کراوە بەڵام ئەبێ دایکەکە و باوکەکە بزانن کەی ئەخەنە سەری ئایا بۆ چ مناڵێک دای ئەنە مناڵەکە دوو ساڵە سێ ساڵە چوار ساڵە پێنج ساڵە بۆیە هیچ account ێک بەبێ ڕێنمایی دایک و باوک گونجاو نییە بۆ مناڵێک لە تەمەنی دوو ساڵەوە هەتاوەکو تەمەنی 18 ساڵی. ئینجا جگە لەوەش تۆ واز لەوە بێنە کە دایکەکە account ێکی بۆ داناوە تۆ سەیرکە account ەکان لە دوای کاژمێر هەشت بۆ دە کۆمەڵێک شتیان یەتە سەر کە هەر ناتەندروستن تۆ ئەتەوێ ئەیخەیتە سەر یوتوبێک کە باس مامۆستایەکە باسی کۆمەڵێک شت ئەکا کە ئیسفادەی هەیە بۆ مناڵ باشە بەڵام سەیری ڕیکلامەکانی بینی یوتوب ئەکە بکە شتەکە زۆر تەندروست و باش بەڵام تۆ ناوبڕێکی ڕیکلامی زەرد یەتە سەری سەیری بکە بە پارەش نەبێ ئەو ناوبڕە لا نابچێ ئەمە یەکێکی لە هۆکارەکانی تێکدانی مناڵ ئەزانن مناڵ ئەگەر لایەنە تەرکیزیەکەی لە تەمەنی خۆی زیاتر بێ گەشەی دواکەوێ هەر باڵای بەرز نابێ گەشەی دواکەوێ ئەمە قسەی دکتۆرە تەرکیزی نامێنێ بیرکردنەوەی لاواز ئەبێ بۆیە دایک و باوک هەر account ێک بۆ مناڵ بەکارەهێنن ئەبێت لەژێر ڕێنمایی خۆیانا بێ جگە لەوەش بەکارهێنانی account ەکانی وەک تیک تۆک فەیسبوک و ئینستیگرام. ئەمانە گونجاو نین بۆ مناڵێک لە خواروی تەمەنی سیانزە ساڵەوە بێ بە هیچ شێوەیەک گونجاو نین ئەگەر لە ژێر ڕێنمایی خۆشیا بێ. بەڵام کۆمەڵێک وێبسایتی باشی پەروەردەیی هەن، کۆمەڵێک کەناڵی پەروەردەیی هەن، بەڵێ ئەوانە گونجاون، بەڵام ئەبێ لە ژێر ڕێنمایی خۆیا بێ، چاودێری بەردەوامی ببێ، لە کۆڵی نەکاتەوە. هەر social media، هەر ئەو تۆڕەی کە بە دەستیەوەیەتی بەبێ چاودێری دایک و باوک بە هیچ کاتێک گونجاو نییە. بەڵام ئەگەر خۆی چاودێری کرد و زانی چۆنە ئەکات و چی ئەکا ئەمەش ئەگونجێ. بەڵام لە حاڵەتێکیشا هەمانە منداڵ دایکەکە چاودێری ئەکا بەڵام درۆی لەگەڵا ئەکا ئەوەمان هەیە بەڵام ئەمەش حەل کراوە ئەتوانێ دایکەکە account ی خۆی یاخود ئەو account ەی کە کردوێتی بۆ مناڵەکەی لە ناو مۆبایلی خۆیە زانیاری وەرگێ و کۆنتترۆلی بکە تەنانەت ئەتوانی کەی کاتی تەواو بوو لە مۆبایلەکەی خۆتەوە کە پەنجەت یا پێ تابلێتەکە بە تەواوەتی ئەکوژێتەوە ئەمە شتێکی زۆر زۆر باشە یعنی ئەوە نییە بتۆ بە مناڵەکە بڵێ ئایپادەکە و لابە تابلێتەکە و لابە کاتت تەواو بوو نە کە کاتی تەواو بوو لێرە پەنجەیەکی پیانێ ئەم مناڵە بەرنامجە بێ لەسەر ئەوەی بەڵێ کاتم تەواو بووە یەک دڵۆ فرمێسک ناڕێژێ خۆی ئایپادەکەدان بەڵام ئەگەر هەر کاتی و بە جۆرێک پێتیا دوای ئەوەی لێو سەند دەسەکا بەگریان واتە ئەبێ بزانی بەرنامجی کەی بتوانی ڕێکی بخەی فێری بەرنامە داڕێژنی بکەی ئەو مناڵە بە هیچ شێوەیەک نە تووشی هەڵە ئەبێ کە تووشی هەڵەش بوو هەڵەکە و بۆ باسەکە و جگە لەوەش ئەتوانی کۆنترۆڵی بکەی چونکە ئێمە بمانەوێ و نەمانەوێ میدیا و digital media و social media جیهانێکە تێکەڵاو بە جیهان و سەردەمی ئێستا بووە بۆیە ئەگەر لێمان گرتەوە منداڵێکی بە زمانی خۆمان نەدی وبدی دەرەچێ هیچ نازانێ ئەگەر لێشمان نەگرتەوە زیادە ڕۆ دەرەچێ حەلەکە چیە بەکارهێنانی لە ژێر ڕێنمایی خۆمانە. بێگومان مامۆستا تا چەند لێکەوتەی خراپی ئەبێ کاتێک کە هەموو شتێک بە گوێی منداڵ بکرێ دایک و باوک ئەو هەموو نازەی پێ ئەدا هەموو شتێکی بۆ جێبەجێ ئەکا کەی ویستی مۆبایلی پێ ئەدرێ کەی ویستی ئایپادی پێ ئەدرێ کەی ویستی لە بازاڕ شتی بۆ کرێ زۆر زۆر شتی دیکە زۆر ینی سلسیلەیە ئەمە تا چەند لێکەوتەی خراپی لەکەوێتەوە لەسەر ڕفتاری منداڵ لەسەر ئەوەی کە بە کەم ڕازی نابێت بۆ نەگەر کە بەو سیستەمە ڕۆژ لە ناکایە کە تۆ social media لێ بگرت کات بە دنیای هاتوو هەوار و بە جۆرە جۆرەکان دەرونیان زۆ زۆر کێشەی بۆ دروستەکە زۆر شتی دیکە پێویستە چۆن منداڵ ڕابێنێت بۆی کە هەموو شتێ okay پێ نەدرێت. سەیرکە جاران ئەگەر لەگەڵ توێژەرێکی دەروونیا قسەت کردایە ئەیوت ئەگەر مناڵێک بیانووی زۆری کرد ئەو مناڵە ئەبێ تەمێی بکەی یانی نابێ ئەو شتەی بەیتی باشە یاخود ئەگەر مناڵێک لەسەر جادەیەک گریا ئەوە ئەو مناڵە نابێ ئەو شتەی بۆ بکڕی. ئەمەمان زۆر جار بیستووە لە لایەنە دەروونیەکەی کە کەسانی پسپۆڕ باسیان کردووە، بەڵام ئێستا جیاوازتر کەسانی دەروونی بیرەکەنەوە، بەتایبەتی ئەوانەی لە بواری مناڵانە کارەکەن. شتێکمان هەیە، شتەکە دوو لایەن ئەگرێتەوە. زوو بڕیاردان یانی بۆ نمونە ئەو مناڵە لەسەر قەراری خۆی سوورە، ئەمە یەکێکە لە لایەنە positive ەکانی، خراپ نییە. واتە ئەو مناڵە بە هەموو شتێک ڕازی نابێ. کە گەورەش بوو بەو شێوەیە دەرەچێ. بۆنمونە تۆ گوڵێکی یاپێی یەکسەر بەم گوڵە ڕازی نابێ. کە گەورەتریش بوو گەورەتریش بوو گەورەتریش بوو تۆ کوپێک یاپێی بە هەموو شتێک ناڵێ بەڵێ. واتە وشەی نا ئەڵێ. ئەمە لایەنێکی زۆر زۆر باشێتی. واتە ئێمە نابێ مناڵەکانمان فێر بکەین هەمیشە بە ئێمە بڵێن بەڵێ. ئەبێ جار جار ناشمان پێ بڵێن. بۆ؟ چونکە تۆ مناڵ بۆ خۆ گەورە ناکەی بۆ کۆمەڵگەی پەروەردە ئەکەی ئەچێتە ناو کۆمەڵگە گەورە ئەبێ گەشە ئەکا خەڵکی کابینێ دەوام ئەکا ئەڕواتە ناو ئینێ ئەگەر بەڕێوبەرەکەی وتی دانیشە بڵێ باش دانیشم بەڕێوبەرەکەی وتی هەسە بڵێ باش هەڵەسم کەواتە من ڕۆبۆتم پەروەردە کردووە کەواتە مناڵ نابێ بە هەموو شتێ بڵێ بەڵێ بەڵام ناشبێت تۆ بۆ هەموو شتێک بەڵێی بۆ بکەی ئەمە دوو شتی زۆر زۆر جیاوازن ئێمە تێکەڵاویان ئەکەین بۆ نمونە مناڵێک لە ناو بازاڕا گریا خۆی دا بە ئەرزا مانای ئەمە نییە ئەمە مناڵێکی خراپە مانای ئەوەیە ئەم مناڵە سوورە لەسەر بەدەستهێنانی شتێک کەواتە تۆ ئەبێ ڕێکەوی لەگەڵی نابێ نای هەر نای بۆ بکەی نای بۆ بکەی ئەم مناڵە دواتر بەرە بەرە ئەمە نازانێ وا ئەزانێ بە گریان کردن ئەو داواکاریەی ئەیەوێت ئەتوانێ جێبەجێی بکا مناڵێکی تر ئەڵێی ڕۆبۆت ئەڵێی ئەوەها ئەڵێ ئا ئەمە تەندروست نیە مناڵە نابێ بۆ مناڵە بڵێی تەندروست بڵێی مناڵێکی ئاقڵە و زۆر زۆر بێ عەیبە نە ئەوە بە هەموو شتێ ئەڵێ بەڵێ. ئەو مناڵە کێشەی هەیە، گرفتی هەیە، ئەو مناڵە کەسێکی نا تەندروست دەرەچێ بۆ کۆمەڵگە، ئەو مناڵە کەسێک دەرەچێ بە زمانی خۆمان ڕۆبۆتی دەرەچێ. بەڵام ئەگەر مناڵەکە بۆ نمونە یەکەم جاری بوو شتێک ببینێ، ئەم مناڵە نازانێ چۆن تەعامول کا، بەڵام ئەزانێ ئەبێت سوورە لەسەر بڕیارەکەی خۆی، باشە بە گریان دەریەبڕێ، بەڵام دواتر تۆ ڕێکەوتی لەگەڵی بۆ جاری دووەم بە گفتوگۆ دەریەبڕێ، بۆ جاری سێیەم بە هەنگاوێکی تر بەڵام هەر سوورە لەسەر بڕیاری خۆی. ئینجا تۆ ئەبێ یاسای براوە براوە بەکار بێنی وای لێ بکەی ئەو قەناعەت کا و تۆش قەناعەت کەی. ئەمە جۆرێکی. باشە جۆرێکی تری ئێمە چۆن ئەم مناڵە بە بۆ نمونە هەرچی داوا کرد بۆی بکەین؟ نەخێر. شتی وامان نییە. ئەبێ ئەو وا فێر بێ ئەو داواکاریانە داوا بکا کە مافی هەیە داوای بکا. نەک ئەو داواکاریانەی کە مافی نییە داوای کا. بۆ نمونە ئەو مافی هەیە لە 250 هەتا 1000 دینار داوا بکا. بەڵام مافی نییە 1250 داوا بکا. بۆیە ئەگەر ڕۆژێک 1250 ی داوا کرد پێی ئەڵێم تەمەنی تۆ گونجاو نییە بۆ داواکردنی 1250. تەمەنی تۆ تەنها گونجاوە بۆ داواکردنی هەزار هەتا 250 بەپێی داواکاریەکەت نەک هەر جارێک کە داواکرد من هەزارە بەمێ بەپێی جۆری داواکاریەکەت بەڵام لەوە زیاتر بۆت نییە داوا بکەی کە تەمەنەکەی گەورە بوو بۆت هەیە لەونە بۆ هەونە داواکەی کە تەمەنەکەی تۆزێ گەورە بوو بۆت هەیە ئەم هەفتەیە 7000 دینار 10000 دینار هەیە ئارەزووی خۆتە هەتا ئەم هەفتەیە تەواو بێ تۆ بەس ئەم 10000 هەیە ئەتوانی هەمووی بخۆی لە ڕۆژێکا، ئەتوانی ڕۆژانە بەکاری بێنیت و ئەتوانی ڕۆژانەش بەکاری بێنیت و پاشەکەوتی لێ بکەی. ئەم ڕێگاکانە کامیانەکەی بە ئارەزووی خۆ. ئەمە فێری چیەکا؟ بەڕێوەبردن. جوانە. وە فێری چی تریشیەکا جگە لە بەڕێوەبردن؟ فێری ئەوەیەکا بڕیاردان بکا. وە ئێمە مناڵەکە هەر لە مناڵیەوە فێر ئەکەین هەم داواکاریەکانی دروست بێ هەم بەڕێوەبردنەکەی دروست بێ هەم پاشەکەوتەکردنەکەی دروست بێ سەیری کە ئێمە زۆربەمان نازانین پاشەکەوتی پارە بکەین زۆربەمان نازانین کە چۆن مامەڵە لەگەڵ ئەوەیا بکەین کە ئەمڕۆ معاشێکمان وەرگرتووە هەتا سەری مانگ بەشمان بکا ئەمە گرفتەکە لە ئێمەیا نییە، گرفتەکە لەوەیە کە فێر نەبووین. بۆیە تۆ ئەگەر مناڵەکە و لەو مناڵیەوە بەکە فێر بکەی کە بەڵێ بۆ داواکارییەکانی بەپێی گونجاندنی شتەکە، نەخێر بۆ داواکارییەکانی چونکە ناگونجێ. نا ئەکەم کاتێ نەگونجاو بوو، بەڵێ ئەکەم کاتێ گونجاو بوو. بەڵام هەمیشە وشەی نا باش نییە و هەمیشەش وشەی بەڵێ باش نییە. بۆیە ئەبێ بزانین شوێنەکە و مەکانەکە، کات و داواکاری و تەمەنەکە چۆنە، ئێمەش بەو شێوە داوا جێبەجێی بکەین لەگەڵی. بێگومان. زۆر باشە چۆن کۆنترۆڵی ئالودەبوونی منداڵ بە شاشە و ئەکاونتەکانەوە بکەین؟ خۆی خەتاکە لە ئالودەبوونی مناڵ بە شاشەکانە خەتای ئێمەیە. خەتای ئێمەی دایک و باوکە، خەتای ئێمەی ئەو سەرپەرشتیار و گەورەکانت. بۆ؟ تۆ ئەگەر سەعاتێک، چارەکێک، نیو سەعات یاد بە مناڵەکە و لێت وەرگرتەوە، ئەم مناڵە ئالوودە نابێ. بەڵام ئەگەر ڕۆژێک سێ سەعات یاد بەدەستیەوە، ڕۆژی دواتر کردت بە چوار، ڕۆژی دواتر کردت بە دوو، ڕۆژی دواتر کردت بە یەک، ڕۆژی دوای ئەوە هەم کردتەوە بە سێ، ئەی ئەم مناڵە یاری بە چی ئەکا؟ کاتەکانی ئەکا. کە یاریشی بە کاتەکانی کرد و هەر جاری و کاتێکیش ئەیتێ، جارێ نیوەڕۆ ئەیتێ، جارێ عەسر ئەیتێ، جارێ شەو ئەیتێ، جارێ بەیانی زوو ئەیتێ، یەعنی بەپێی ئەوەی کە بۆ خۆت ئەگونجێ. ئێ ئەمە جۆری ئالوودەبوونە. ئەمە جۆرێکە لە ئالوودەبوون. کە ئەم مناڵە ئالوودە بوو هەر کاتێک کە من کارم هەبوو، هەر کاتێک بۆ ئەو هەموو گونجا بەکاری بێنێ، ئەمە ئالوودە ئەبێ. ئەمە زۆر زەحمەتە لێ وەرگرتنەوەی. بۆ نمونە ئەگەر لەو ڕۆژە لێ وەرگیریتەوە ئەڵێ تۆ دوای نیو سەعاتی تر ئەڵێ ئەی چۆن بەکاری بێنم ئەی هیچ نییە چی بکەم چونکە ئەمن ئەمەم لەسەر مناڵەکەی خۆم تاقی کردوێتەوە یعنی ڕێگەم پێیە هەفتەیەک چ کاتێ بیەوێ بەکاری بێنێ دوای لێمە سەندەوە دوای نیو سەعاتەی ئیشم نییە چی بکەم بەکاری بێنم ئەها دوای نیو سەعاتی ترەی و من ئیشەکان سعیەکان تەواو کردو بەکاری بێنم ئەها دوای ئەوەی سعیەکانی و بەکاری هێناوە میوانەکان ڕۆشتەوە ئێ میوانەکان ڕۆشتنەوە بەکاری بێنم ئەها بە بەردەوام بیر لەوە کاتەوە بەکاری بێن بەڵام ئەگەر وتم کوڕم لە کاژمێر چوار بۆ پێنج مافی تۆیە ئەم تابلێتە بەکار بێنی بە مەرجی ئەم مەرجانەی خوارەوە بەکاریێنی ئازادی بەکاری نایەنی ئەو بەدیلی تر ئەتوانی بەکاری بێنی کە ئەگاتە کاژمێر چوار یەکسەر ئەڵێ دایکە کاتی بەکارهێنانی تابلێتەکەی منە ئەتوان بەکاری بێنم بەڵێ ئەتوانی بەکاری بێنی بەکاریێنێ کە کاتی خۆی هاو بەبێ جەڕس جاران یەکەم جار فێری جەڕەسێکی ئێستا بەبێ جەڕەس خۆی کاتژمێرەکە بینێ ڕێک سوک. ئایپادەکە کوژێنێتەوە دایەنە. ئەمە ئالوودەبوون نییە، ئەمە ڕاهێنان و فێربوونە بە جیهانێک کە هەیە. بەڵام ئالوودەبوون ئەوەیە هەر کاتێک و هەر شوێنێک و هەر جێگایەک بیەوێ بەکاری بێنێ. وە ئەمە زۆر زەحمەتە لێسەندنەوەی، دەست بە گریان ئەکا، ناڕەحەت ئەبێ، ئیزعاج ئەکا، لە هەر شوێنێکا خاڵی لاوازی تۆی بینی یەکسەر ئەڕوا بۆچی؟ بۆ ئەڵێ ئەکاونتەکەم بەرێ یا ئەوەتانێ میوانێکتانێ دەنگ دەنگێکی زۆر ئەکا بۆ لە پێناوی ئەوەی تۆ ئایپادەکە بدەی بەدەستیەوە ئەم فێڵەشان هەیە مناڵ ئەچێ دەنگ دەنگ ئەکات شت ئەشکێنێ شت ئەپرژێنێ ناو ماڵەکەت بۆ پیسەکە تۆش ئەڵێ ڕۆڵە ئەوە مەکە باوکم ئەوە مەکە کوڕی من ئەم دەنگە دەنگە مەکە ئەڵێ دەی ئایپادەکەم بەرێ با دانیشم ئەها بەرنامج کراوە وا ئەزانێ ئیتر ئەو ئایپادەی کە پێ درا ئیتر تەواو ئەتوانێ ینی خاڵی لاوازی دایک و باوکەکەی خۆی ئەزانێت بۆیە سپاس بۆ ڕەیان مەولود ڕاهێنەری نێودەوڵەتی پەروەردەی کەرم تۆر لەگەڵمان سپاسانەکەم هیوادارم سوودێکمان گەیاندمێ بە دایک و باوکان و مناڵانیش سپاس بۆیە و سپاس بۆم دەرفەتێ سپاس بۆیەوە دەستان خۆشە بێ زۆر مەمنون.